سڵاوتان لێبێ گرنگترین بابەتەکانی ڕۆژنەمەوانیتان پێشکەش دەکەم لە ماڵپەڕی دەیلی بەستی ئەمریکی وتارێکی ئەلێزا مارکۆس و ئەندریۆ ئاپۆستۆلۆ بڵاو کراوەتەوە بە ناونیشانی بۆچی ئێستا کاتی کوردستانێکی ئازاد و سربەخۆیە. ئەو دوو پسپۆرە ڕای دەگەیەنن لە ئێستادا لە زۆرێک لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کورد بە ئەمری واقع سربەخۆیی وەرگرتووە. ئەو دوو پسپۆرە لەو بڕوایدان کە کورد ئەوەی پیشانداوە دەتوانن سربەخۆیانە ئیدارەی حکوومەتی خۆیان بکەن. ئەو دوو پسپۆرە لە ماڵپەڕە ئەمریکیەکە داوا دەکەن کۆمەڵگەی نێودەوڵەتی خواستی کورد بێنێتە دی و پشتیوانیان لێ بکرێت بۆ دروستکردنی دەوڵەتێکی سەقامگیر و دیموکراسی. لە ڕۆیتەرزدا بڵاو کراوەتەوە بۆی مەترسی ئەمنیەوە سوید گەشتەکانی خۆی بۆ هەرێمی کوردستان هەڵپەساند. دەستگای گواستنەوەی سوید ڕایگەیان لە 27 تشرینی دووەمدا هەموو گەشتەکانی سوید بۆ هەرێمی کوردستان وەستێنراون بەهۆی مەترسی زیادبوونی هێرشە سەربازیەکان لەو ناوچەیە. دەستگای گواستنەوەی سوید لە بەیاننامەیەکدا ڕایگەیاندووە هێڵی ئاسمانی سوید گەشتەکانی خۆی ڕادەگرێت بۆ هەولێر و سلێمانی کە لە پێشوودا بە هەمانگی لەگەڵ هێڵی ئاسمانی عراقی و زاگرۆس ئێر ئەنجام دەدران. بەیاننامەکەی دەستگای گواستنەوەی سوید ئاماژەی بەوەدەوە کە هێڵی ئاسمانی ئەڵمانیا جێرمانیا وەستێنراوە. سیمۆن پۆسۆلۆک بەڕێوبەری دەستگاکە بە ڕۆیتەرزی ڕاگەیاندووە پێویستە سەلامەتی گەشتیارانمان بپارێزین بەهۆی هێرشە ئاسمانیەکانەوە لە ئاسمانی عراق و سووریا ماوەی گەشتە ئاسمانیەکان و تێچووی سوتەمەنی بۆ گەشتە بازرگانیەکان زۆری تێدەچێت و فڕۆکەکان لە سنوورێکی دیاریکراودا دەتوانن گەشتەکانیان ئەنجام بدەن. لە ماڵپەڕی نەتەوە یەکگرتووەکان بڵاو کراوەتەوە دوامین هەڵسەنگاندنی پرۆگرامی خۆراکی جیهانی نەتەوە یەکگرتووەکان WFP و ڕێکخراوی کشتوکاڵ و خۆراک فاو دەستپێشخەری ڕێچ دۆخی مرۆی ئاوارەکان لە هەرێمی کوردستان بەرەو خراپی دەچێت بەهۆی سنوورداری دەرفەتی کار و ئابووری لە هەرێمی کوردستان. جیم پیرس نوێنەر و بەڕێوەبەری پرۆگرامی عێراقی WFP ڕایگەیاندووە زۆرێک لە ئاوارەکانی عێراق لە هەرێم ناچار بوون کە لە ناوخۆی هەرێمی کوردستان چەند جارێک شوێن و ماڵی خۆیان بگوازنەوە. جیم پیرس ڕایگەیاندووە ژمارەی زۆری دانیشتوان و زۆری ئاوارەکان فشاری خستۆتە سەر هەرێمی کوردستان. بەڕێوەبەری پرۆگرامی عێراقی WFP ڕایگەیان بەهۆی زۆری ژمارەی ئاوارەکان و کەمبوونەوەی پشتیوانی دارایی ڕێکخراوەکە ناچار بووە کە بڕی خۆراک بە ڕێژەی لە 150 کەم بکاتەوە. ئەمەش دۆخی زۆرێک لەو خێزانە ئاوارانەی خستۆتە مەترسیەوە. جیم پیرس ڕایگەیاندووە بەشێک لە ئاوارەکان ناچارن کەلوپەل و پێداویستیەکانی خۆیان بفرۆشن بۆەوەی خۆراک و پێداویستی ڕۆژانەی خۆیان پێ دابین بکەن. گرنگترین بابەتەکانی ڕۆژنەمەوانی پێشکەشکردن باختەوەڕ بن.